بەڵێ، مامۆستایان و فەرمانبەران لە قەزای کەلار بە ڕێپێوان بەڕێ دەکەون بۆ دەروازەی قەزای کەلار. لەوێوە بەشێک لە مامۆستایان بە پێ دەڕۆنە پارێزگای سلێمانی بۆ پشتگیری لە گرتنەوەی ئەو مامۆستایانەی کە لەوێ مانیان گرتووە. من ئەڕۆمە لای یەکێک لەو مامۆستایانە خۆیان کە بڕیاری داوە بە پێ بڕوا تا سلێمانی. مامۆستا سڵاو لێبێ، ئێوە ئەمڕۆ بە پێ تا پارێزگای سلێمانیە ڕوون، بۆچی بەم شێوەیە؟ ئێمە نامانەوێت خەڵکی سلێمانی تەنیا بێ، بۆ هیچ قۆناغێکی مێژووی نەمانێشتوە تەنیا بن و بۆ بابەتی مەسلەی هەولێریش ئێمە زۆر جا پێمان ئەڵێن کە خەڵکی سلێمانی دژ بە خەڵکی هەولێرن یاخ ناوچەکان بە گژی یەکادن و ئەمە جیاوازیە سیاسیەکان ئەم جیاوازیە کۆمەڵایەتیشی دروست کردێ. ئێمە هەمیشە پشتیوانی خەڵکی سلێمانی بی و نایان قەت تەنها بن و دڵنیای خەڵکی هەولێری شەکەینەوە بۆ هەر معانات و بۆ هەر کارەساتێکیش ئێمە نوێنەری ئەوانین، چاویان ماچەکەین، سڵاو لە هەولێرەکەین، سڵاو لەو هاوڕێیانەمان کەمانیان گرتووە بە نەخواردنی نان لە پێناوەی خەڵکی بێنان نەبێ. ژمارەتان چەند کەسە کە بە پێ ڕۆنە سلێمانی؟ ژمارەمان لە 60 کە زیاتر تێپەڕێ کە ڕووین بۆ سلێمانی و هیوامان وایە ئەو بارودۆخەی کە هەیە جارێکی تر لە پێناو ئەمە ناچاریە، جارێکی تر لە پێناو قوتێک کە حەقی خۆمانە ڕێگایەکی سەخت نەگرینە بەر. باشە مامۆستا، ئێوەشمان لە خواردن و خواردنەوە گرن بە وەکو مامۆستایەکانی پارێزگای سلێمانی یاخود هەروا وەکو پاڵپشتێک ئەڕۆنە سلێمانی؟ وەکو پاڵپشتی و ڕێپێوانە. لە ڕاستی ئێمە لە چوارچێوەی مانگرتن لە خوارد خۆراکا نییە، ئەوە ڕاستیە، بەڵام ئێمە پشتیوانیان ئەکەین بە هەر شێوازێک بێ پشتیوانیان ئەکەین و مەرگی هەر یەکێک لەو هاوڕێیانەمان بە کۆتایی سیستمی حوکمڕانی لە هەرێمی کوردستان کۆتایی پێ دێ. باشە دەستەکان خۆشە مامۆستا گیان. بەڵێ، وەکو ئەوەی لە دیمەنەکانی بینن مامۆستایان و فەرمانبەران بوون کە بە ڕێپێوان تاوەکو دەروازەی شاری کەلار ئەڕۆن بۆ بەڕێکردنی ئەو مامۆستایانەی کە بڕیاریان داوە بە پێ بڕۆنە پارێزگای سلێمانی. دوای بەڕێکەوتنی ئەو مامۆستایانە بۆ پارێزگای بە سلێمانی، ئەو بەشەی دیکەی مامۆستایان ئەگەڕێنەوە و وەکەوەی بین لە دیمەنەکانە شەقامی سەرەکی کەلار سلێمانیە، ئەو مامۆستایانە بەڕێ پێوان بەڕێەکەون بەرەو پارێزگای سلێمانی. وەکو قسەم لەگەڵ ئەو مامۆستایە کرد کە یەکێکە لەو مامۆستایانی بەڕێ پێوان ئەڕواتە پارێزگای سلێمانی، باسی لەوە کرد ژمارەیان نزیکەی 100 مامۆستا بێت کە بە پێ و بە ڕێپێوان ئەڕۆنە پارێزگای سلێمانی سەردانی خێمەی مانگرتووانەکەن بۆ پشتگیری لەو مامۆستا و فەرمانبەرانەی کە مانیان گرتووە.